ناو گوڵاڵەیە لە سلێمانیەوە هاتوون بەشداری فیستیڤاڵەکەمان کردووە. بەم شتانە بەشداریمان کردو بە ئیشی دەست و بەو دەرچوونە و بەمانە بەشداریمان کردو. وڵات دەرەوەی شاریش بەشداریمان کردووە و لە ناو شاریش بەشداریمان کردووە. بۆ نمونە ئێستەمە لێرە لە ئەحمەداوە بەشداریم فیستیڤاڵەمان کردووە. لە خورماڵ بەشداریمان کردووە، لە هەڵەبجە، لە چەند چەماڵ، لە ناو شاریش ئیتر لە بەردەرکی سەرا و پارکی ئازادی و لە هەواری شار. گرنگی زۆرە، گرنگی زۆرە وەڵات چۆن گرنگی نییە، گرنگی زۆرە. هەم ئافرەت لەسەر پێی خۆی وەستێ، هەم ئافرەت تۆزێتە دەرەوانەیە، هەم شتێ بۆ خۆی پەیا ئەکا بژێوی ژیانی. شتێکی زۆر باشە فیستیڤاڵانە بەس بە مەرجێکە. ئێستا ئەم فیستیڤاڵە زۆر باشە لەبەرەوەی کەپری گران و ئەو شتانەیان نییە. هیوایان هەیە ئەو نەگرانە ناتوانین بەشداری بکەین. ئەرەوەڵا هیوایان هەیە گرانە ناتوانین بەشداری بکەین. ئەلحەمدولیلا باشە، ماشەڵڵا فیستیڤاڵێکی گەورەیە، خەڵکێکی زۆر بەشدارە، ماشەڵڵا زۆر باشە. خەڵکێکی زۆریە، گەشتیارێکی زۆریە، ماشەڵڵا زۆر باشە. ئەلحەمدولیلا ئەگەر ئینسان بە کەم ڕازی نەبێ بە زۆریش ڕازی نابێ. بەڵێ بە گروپیین، بە گروپیین. هەی گروپیین، من هەرچەندی کچەکەمە بەڵام خۆم هەر لەگەڵ یا هاوکاریم بەشداری یەکەم. ئەینا هی کچەکەمە منم ئیشە.